بله بەرەزان بۆ گفتوگۆکردن سەبارەت بە پرسیاسی سەرۆکایەتیەرمی کوردستان و هەوڵی لایەنە سیاسیەکان بۆ هەموارکردنەوەی لە شاری سلێمانییەوە قادر عەزیز کرتێری حزبی ئایندەی کوردستان لەگەڵماندا کا قادر ئەم کاتت باش من لەم پرسیارە دەست پێ دەکەم هەروەک پێشتریش و بەڕێزی شتانسا لە راپۆرتەکەەوە گوێبیستی بوون لە هەرێمی کوردستان سیستم نە سەرۆکایەتیە نە پەرلەمانی بەڵکو سیستم حیزبیە ئێوە چی دەڵێن لەوبارەوە بەڵێ من خۆ دەمێک کەوام گوتۆ گوتومە لە کوردستان حکومڕانی حزبیە سیستەم نییە وەکو سیستەم ناتوانانی بەم حکومڕانیە بگوترێ سیستەم بەس حکومڕانیەکی حزبیە ینی حزب لە سەروی یاسا لە سەروی پەرلەمان لە سەروی دامەزراوەکان حکومڕانی دەکا کە ئەمەش بۆتەوە ئەوەی کوردستان بگەینێتە بەم دۆخی ئێستا بەم هەموو قەیرانەی ئێستا لەبەرەوەی تاکە چارەسەر ئەوەیە کە بەڕاستی دەبی شێوازی حکومڕانی لە کوردستان گۆڕان کاری تێدا بکرێ چووکە ئەگە سەرۆک پرسی سەرۆکی هەرێمش چارەسەر بکرێ شێشەکان چارەسەر بکرێن بەڵام ئەم شێوازی حکومڕانیە بەردەوام بی جگە لە قەیران شتێکی تری لێ ناکەوێتەوە لەبەرەوە 23 ساڵ ئەمە تاقی کراوەتەوە گونجاوترین سیستەمی حکومڕانی بۆ هەرێمی کوردستان کامەیانە بە دڵنیاییەوە ئێمە سیستەمی پەرلەمانی سیستەمێکی دیموکراسی ترە لە سیستەمی سەرۆکایەتی سیستەمی سەرۆکایەتی شەیە بەڵام ئێمە لە کوردستان ئەم دامەزراوە نەمان نییە بەڕاستی کە ینی سیستەم سەرۆکایەتی بی ینی سەرۆک حکومڕانی بکە و لە بەغاش خۆتان نەزان بەڕاستی سیستەم پەرلەمانیە و سیستەمی پەرلەمانی زۆر نزیکە لە واقعی کوردستانی ئێمە و دیموکراسی ترە و جگە لەوەی خۆتان دەزان هەموو لایەنەکان داوای دەکەن یعنی زۆرینەی حزب و لایەنە سیاسیەکانی کوردستان زۆرینەی خەرچی کوردستان داوای ئەو سیستەمە دەکا لەبەرەوەی تۆ ناکرێ ئەم ڕێی ئەم هەموو خەڵک و لایەنانە نادیدە بگری لەم مەسەلەیەدا بەڵێ ئەو هەوڵانە یاخود ئەو پرۆژانەی کە لایەنەکان پێشکەشیان کردووە بۆ یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستانیش خوێندنەوە یەکەمی بۆ کرد ئایا بەڕێی تۆ پەرلەمانی کوردستان بە ئەرکی خۆی هەڵنەساوە لەویا لە کاتێکا کە نوێنەرەتی خەڵکەکا و خەڵکیش دەنگیانداوە بە ئەندامانی پەرلەمان بۆ ئەوەی کە بتوانێت ئەوەی کە لە بەرژەوەندی خەڵکەوە ئەوەی کە کۆدەنجی نیشتیمانی لەسرە هەر لە پەرلەمانەوە بتوانێت ئاراستەی ناو کۆمەلگا بکرێت و بێتە یاسا بە دڵنیاییەوە خۆ پرسی سەرۆکی هەرێم پرسێکی یاساییە یعنی هەموارکردنەوە ینی یاسای سەرۆکایەتی هەرێم دەبێت لە شوێنی سروشتی خۆی تەبیعی خۆی پەرلەمانە چوە پەرلەمان یاسادەرەکە پەرلەمان باڵاترین دەسەڵاتی یاسادانانە لەم هەرێمە لەبەرەوەی ئەوەی کە کرا شتێکی یاسایی بوو شتێکی ئاسایی بوو و دەبێت سەرەتای قۆناغێکی تازە بی لە کوردستان چیتر حزبەکان لە دەرەوەی پەرلەمان یاسادانەڕێژن دواتر بینێرن لە پەرلەمان مسادقە بکرێ وەکو لە 23 ساڵی ڕابردوو ئەمە کرا و کوردستانی بەم دۆخی ئێستا گەیان لە بەڕاستی دەبێ ئەم قۆناغە کۆتایی پێبێ دەبێ سازان ڕاستە گرینگە هەموومان لەگە سازانین سازان یعنی ڕێککەوتنی حزبەکان بەڵام سازان نابێت جێگەی پەرلەمان بگرێتەوە جا ئەگەر جێگەی پەرلەمان ئەگرێتەوە ئەی پەرلەمان بۆ هەڵبژێردراوە یان سازان نابێت لە حسابی یاسا یان شوێنی یاسا بگرێتەوە شوێنی یاسا پەرلەمانە بەڵام لەگەر ئەوەشدا دەکرێت خۆ بەبێ سازان و بەبێ لێکتێگەشتنی نێوان لایەنەکان ئەم پرسە چارەن و سازانە ناڕوا بەڕێوەبڵێ ئێمە ئێستا لەبەردەم پرسێکی گرنگاینکەویش پرسی سەرۆکایەتی یاخود ماوەی سەرۆکایەتی هەرێمی کوردستانە کە لە 28 کۆتایی دێت ئایا گونجاوترین ڕێگە چارە بۆ پرسی سەرۆکایەتی هەرێم لە ئێستاە چییە کە هەندێک وەکو یاساناسێکیش لە ڕاپۆرتەکە ئاماژەی پێدا بوو کە یاوە تا یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان هەموار بکرێتەوە یاوە تا هەڵبژاردن بکرێت ینی لە ئێستادا ڕێگە چارەکە چییە نا هەڵبژاردن ناکرێ هەموومان دەزانین خۆ کۆمیسیۆنیش وەڵامیدایەوە لە کوردستان ئەم هەڵبژاردنە لە ماوەی دوو مانگە ئەنجام نادرێ ئەوەی دەمێنێتەوە تەنیا بەڕاستی ینی هەموارکردنەوە یاسای سەرۆکایەتی هەرێمە ئەویش بە دڵنیاییەوە لە پەرلەمانە کرێ پێشترێش لە پەرلەمان کراوە ئەم هەموارکردنە لەبەرەوەی دەبێ هەموو لایەنەکان
ام پرسببن و پارلمان و لدروی پارلمان سازانی لسر بکن و من پیم وای لعنکان استالاریان نیل ویکا سروچی هریم حلب جد ریت و بلامل پارلمان بی سیستم پارلمانی بی و دسالات کان دابرج بکرین و لهریمی کردوسان و دامزرا و کان هر یک دسالاتی خوی هبه من پیم وای اما لعنکان لاریان لونیه بلام اویکا دبی سازانی لسر بکری او پرسه. بله. لسه لعنکان زور به زوری لعنکانی ناو پارلمانی کردستان و لعنکانی هرمی کردستان اما جا بوده کن و که خوش باسه کرد که یاسای نیا خود پروژه یاسای هم پیشکش کرده بایی که یاسای سرکاتی هرمی کردستان هموار بکریتا و بلام لبران برای که لعنه که پارتی دیمکراتی کردستان هر وقت اما جاشی پیکره رویه چی تا استا رویه چی رونی نیا رویه چی واضحی نیا با پرسکه اگر بمشه و بمنته و پارتی دیمکراتی کردستان رو یای خوی و بوچونی خوی لسر پرسی سرکایتی رمی کردستان نخاطر رو و کاتکش او نه کم به لبردسته کتا بیستی هش به آیا بچه آقاره کار رو نه پارتی رو یای هی پارتی پیواده به ام پرسل دروی پارلمان سازانی لسر بکره ولی دروی پارلمان وکو جاری جاران حزبکان غیر کونه و ما بستم که قادر ما بستم لرؤیا که قادر ما بستم لرؤیا اویا پارلمان تنیا اویا پارلمان بینیم پارلمان مصادقه ایل سبکا بله ما بستم لرؤیا اویا که پارتی دیمکراتی کردستان نتای ساوکو پروژه اساک داوکاری خوی نخست و تر رؤیا او داوای چیه که داوای که چون سروچی هرمی کردستان جارشتر بلین حلب جریت و اخو سروچی هرمی کردستان جارشتر پوستکه ور بگریت و لا داوکه پارتی رونه پارتی دیوه ام پرسال دروی پارلمان سازانی لسر بکره و کو جاری جاران حزبکان لسری ریک کون هموار یاساکه بکره توا و بنیر دریتا پارلمان پارلمان مصادقه لسر بکره لا نکانی تر با پیچوانه و پیانوه اما پرسی چی یاساییه هموار کرنوه یاسا شوینی سروشتی خوی پارلمانه دبه لپارلمان اما و کو یاسا کاری لسر بکره هموار کرنوه که دواتر لدروی پارلمانی سازانی لسر بکری پارتی پیوه لپارلمان بقازان جینیا چکا زورینه پارلمان رئیه چی جاوازیان هیا زورینن امانا لوانه لدروی پارلمان بسازان بتوانی زیادر ام پرسا بقازان جی خوی اگلائی بکاتوا یعنی زیادر استا ناکوچکا یا اشکالکا لنوان ام دو حلو استا یا یعنی لپارلمان بکری یا ساکا هموار بکری توا یا لدروی پارلمان سازان بکری و یا ساکه هموار بکری تو بنیر دره با پارلمان براستی اما پیویستا و کو آمارجم پی کرد ام خوناغه کتایی پی بی دبی پارلمان شوینی در کرنی یا سا بی بلان بگو من دبی حزبکانی لدروی پارلمان سازان بکن لیکتی گشتن بکر خوب ببی لیکتی گشتن نتوانی هیچ بکی تو بله برز قادر عزیز کرتری حزبی آینده کردستان زور سپاس تکن سپاس بولام دانوی پرسیارکن